ئەمڕۆ بە جێماوانی ئەنفالو و تاخانەکانی ئەنفال و کە سوکاری سربەزی شەیدان لە باشێری کەلاری ناوەندی دارەی گرمیان بەهۆی دواکەوتن و پێنەدانی موچەکانیان ڕێگەی سەرەکی کەلار بۆ سلێمانیان داخست کە دەکەوێتە بەردەم بانکی کەلارەوە. سێ برام ئەنفالە لەگەڵ شەیدەکە. ئیسە لەبەرەوەی وەسیامە لێرانە ئەو لە تەلەیخبار وتی لە حەفتەی مانگ بێبوو موچە وەرگرە. ئیمڕۆ حەفتەی مانگە. لەسەر قسەکەی خۆی و لەسەر مەوعید قسەکەی خۆی لەبەر حەفتەی مانگ هاتمەوە ئیمڕۆ. ئەی وەڵا ئەڵێ نازانم قایمەنە هاتووە نازانم. قایمقام ڕێمان دەلای قایمقام مەجموعێکمان قایمقام ئەڵێ وەرن چای ناخۆنەوە. وەو لەونە خاوەن ڕێز لە کەس و کارن فالە گیرێ. وە لەونە ڕێز لە کەس و کارن فالە گیرێ. وە لەونە ئێمە هەرچی کەسمانێ سەرەش خواردی لە نگورە سلمان. گوناح نییە ئەوانە پانەنەمان خوێنەغانێمە. خۆم تێنا دەرچوومە لە بنەماڵەکەمان. خاوەن شەشەیدم. بنەماڵەکەم بەس خۆم تەختەی نامەوە. یعنی ئیقتەدار ئەوە من نییە بڕۆم منیش کێبسەنم. ئەوە شکەوەم لە ماڵ خوا کوڕم شەیدی سەنگەرە خاو خێزانم گیریایە ئەمە حکوومەتەکەمانە. ئەوەتان بەخوا لەخوا گەورەتر هەیە لەخوا گەورەتر هەیە دوێک هاتون بۆ هاقی کارە باو بۆ ئاوتم بەخوا دینارێکم نییە. بەڕێوبەری بانکی کەلار بە شێوەیەکی فەرمی ئامادە نەبوو لێدوان بدا. بەڵام ئاماژەی بۆ ئەوە کرد کە چەکو لیستی موچەی کە سوکاری سربەزی شەهیدانیان پێنەگەیشتووە. ساحێو هەشت مناڵم و کەس و کارشم کشی ئەنفال. ئەرە بەخوای سەسەرم عەرزە دانیشتی و مودانە بیاوەیان حکوومەت یاریم کوسانە ئاوڕێ لە ئەم خەڵکە بداتە لە کەس و کاری شەهید و ئەنفال. ئیتر وایە چی بکەم؟ هیچ ما بێشبی بۆم حکوومەت ئەم حکوومەتە خۆی نازانێتانی ئەم خەڵکەمە حاڵێت ئێمە ئیدارەمانە هەمومان بە بەرگی ڕەش و قەتان سەرم جادە دانیشتینە قوڕکریاتە سەرمانە بۆ شەش مانگە موچەی خەڵکیانەداوە. سەد و پەنجا کەس ئامەزە خزم گیا ئەوۆی هاتنە ماڵ ماڵ تاراکە یاکشی بریاگە هیچم بۆ نەمە سەسەر پەز مانگا گوێرەکە خۆی منار نۆ سەرمناڵمی ڕۆیە. تووڕەی و ڕقی کە سوکاری سربەزی شەیدان گەیشت بووە ئاستێک کە تەنانەت هێزە ئەمنێکانیش نەیان دەتوانی بگەنە شوێنی خۆپیشاندان و بڵاویان پێ بکەن. بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان.